باس لەو ئامادەکاری یاخود ڕێکارانە دەکەین کە هەم لەسەر خێزان و هەم لەسەر پەروەردە و فێرکردن هەیە بۆ دەستپێکی ساڵی نوێی خوێندن بۆ خوێندکاران. دیارە کۆمەڵێک ئەرک و بەرپرسیارێتی هەیە کە پێویستە هەم خێزان جێبەجێی بکات و هەم با بڵێین لایەنی پەروەردەش جێبەجێ بکات بۆ ئەوەی کاریگەری لەسەر تەندروستی خوێندکار بەجێ نەهێڵێت، تایبەت بە ڕێکارەکان و چۆنێتی مامەڵەکردن لەگەڵ دەستپێکی ساڵی نوێی خوێندن بە تایبەتتر لە ڕووی تەندروستیەوە. میوانداری زۆر بەڕێز دکتۆر پشدەر عەبدوڵا کە بەڕێزیان بەڕێوبەری نەخۆشخانەی دکتۆر جەمال ئەحمەد ڕەشیدی مناڵانن لە سلێمانی، لێستا لە ستۆدیۆی بەیانی کوردستات نیوز لامان میوانە. دکتۆر سپاس بۆ ئامادەبوونت، بەخێراتی. زۆر سپاس بۆ ئێوەش. زۆر سپاس. پێش ئەوەی باس لە تەواوی ئامادەکاریەکان بکەین لەلایەن خێزان و هەروەها لە پەروەردە، بابەتێک هەیە کە ترسی ساڵی نوێی خوێندنە بە تایبەت لەلای بەشێک لە خوێندکاران. کام ترسە دواجار کاریگەری لەسەر خوێندکارەکە بەجێدەهێڵێت؟ پێش هەر شتێک پێویستە چۆن مامەڵە لەگەڵ ئەم بابەتەدا بکرێت هەم لەلایەن خێزان هەم لەلایەن پەروەردەوە؟ خۆی دەبێت کاتێک بە تاتی خوێندکارێک تازەیە گەر مەبەست ئەو ترسە بێت کە لە خوێندن هەیەتی ئەو خوێندکارە بێ عادەتەن لای خوێندکار خوێندن خۆشەویست بکرێت و بە هیچ شێوەیەک فشارێکی دەروونی زۆر نەخرێتە سەر مناڵ بۆی کە ئەگەر لە خوێندن زیرەک نەبێت یاخود توانەکانی جێبەجێ نەکات ئیتر ئەوە سزا ئەدرێت یاخود ئەو شتانەی تر. من پێم وایە ئەبێت لە هەموو شتێکی ژیانە بەو شێوازە بێت، پاداشت پێش سزا بێت، واتە یەکێک هان بدرێت ئەگەر زۆر سەرکەوتوو بوو دیاری پێ ئەدرێت و فڵان شتاکرێت، با سزاکە نەکرێت، با سزاکە تۆ هەڵیگرە بۆ دوایی. بۆیە بێ خوێندن لای مناڵ خۆشەویست بکرێت، بۆ نمونە بە تامەزرۆ بچێتە خوێندن، نەک ئەوەی کە ترس و دڵڕاوێکی زۆر زۆر لای خوێندکاران دروست بکرێت بۆی کە ئەمان ڕقیان لە خوێندن بێت و حەز نەکەن بچنەوە خوێندن. باشە دکتۆر ئەم حاڵەتە بە تایبەت لەو مناڵانەی کە شەکرەیان هەیە ڕەنگە لەگەڵ دەستپێکی پرۆسەی خوێندن زیاتر دەربکەوێت کە دایکەکە زۆر جار مناڵی هێناوەتە نەخۆشخانە باس لەوە دەکات کە بە هۆکاری ترس و قەلەقی لە خوێندن شەکرەکەی بەرز بۆتەوە. خۆی بیزەبت ئەمە دوو شتە، هەم هۆکاری ترسەکە و هەم ئەو خواردنانەشی کە لە کافتریاکە لە حانوتەکە ئەیکڕێ کە زۆر ناتەندروستن، کاریگەری زۆر زۆر خراپ لەسەر تەندروستی ئەو مناڵە جێ ئەڵێ واکا کە شەکرەکەی کۆنترۆڵ نەکرێ و هەم ترسەکەش فشارێکی زۆر وای لێکا، خۆ دەزانی لەگەڵ هەموو فشارێک یاخود سترێسێک یاخود قەلەقیەکی ئەو مناڵە بەهۆی کۆمەڵە گۆڕانکاری لە هۆرمۆناتی ئەو مناڵە ڕووەدا شەکرە لە ناو جەستەیا بەرز دەبێتەوە و کۆنترۆڵکردنی ناڕەحەت دەبێت. بەڵێ هەڵبەتە دوێنێ بەڕێزتان کۆنگرەیەکی ڕۆژنامەوانیتان هەبوو، باستان لە ئامادەکارییەکان کرد هەم لەلایەن خێزان هەم لە پەروەردە بۆ دەستپێکی ساڵی نوێی خوێندنی لەبەرەی خوێندکاران تەندروستیەکی باشیان هەبێ. پێش هەر شتێ گەر سەرەتا لە خەوی مناڵەوە دەست پێ بکەین یا لە خەوی خوێندکاران بە شێوەیەکی گشتی دەست پێ بکەین هەم لە زوو خەوتن و هەم لە زوو هەستانیان بۆ خوێندنگە. خۆی خەو بە تەنها بۆ خوێندکاران نا، بۆ ئێمەش کە گەورەین و هەم بۆ مناڵانیش بەشێکی گرنگی زۆر زۆر پێویستە بۆ تەندروستی هەموومان، بۆیە هەم بە میزاجێکی زۆر باشەوە بێین بۆی کە ڕۆژێکی نوێ دەست پێ بکەین و لە هەمان کاتدا بۆی کە بدوور بین لە کۆمەڵێک نەخۆشی، چونکە خەو جگە لەوەی بۆ گەشە بۆ تەندروستیەکی باش زۆر زۆر پێویستە بۆ مناڵان و لە هەمان کاتا وا ئەکات کە ئەو مناڵە لە ڕۆژی داهاتووە بەیانەکەی زوو هەڵبسێت ئەگەر بە باشی بخەوێت و گەشەیەکی زۆر زۆر باشی هەبێت لەبەر هۆرمۆنێکی گەشە هۆرمۆنی گەشە باش دەردرێت و لە هەمان کاتدا بەیانیان کە هەڵسا نانی بەیانی بخوات، چونکە نانی خواردنی بەیانیش یەکێکە لە شتە هەرە باشەکان بۆ تەندروستی مرۆڤ و لە هەمان کاتدا کاتێک ئەچێت بۆ خوێندن مناڵێکی لەسەرخۆ و هادی بێت و لە هەمان کاتا تەرکیزی باش بێت و لەگەڵ مامۆساکەی هادی و لەسەر خۆ بێت و کەسێکی شەڕەنگێز نەبێت، mood ی واتە میزاجی باش بێت. کەواتە خەو یەکێکە لە باشترین هۆکارەکان بۆی مرۆڤ بە تەواوی ژیانی بە تەندروستیکی باش بمێنێتەوە. بۆیە مناڵان زۆر زۆر گرنگە لە کاتێکی زووا بخەون، چونکە ئێمە هەر یەکێکمان کاتژمێری بایۆلۆجی دیاریکراوی خۆمە بڵێین هەمانە کە لە کاتژمێر حەوتەوە یا هەشتەوە میلاتۆنین ئیتر دەست بە دەردانەکا و ئەم level یاخود ئاستی ئەم میلاتۆنینە وردە وردە بەرەو بەرزبوونەوە ئەڕوا و ئێمەش ئەبێ هەوڵ بەین لەگەڵ کاتژمێرە بایۆلۆجیەکەی خۆمانە خۆمان ڕابێنین، واتە لەگەڵ بەرزبوونەوەی میلاتۆنینە بخەوین و لە کاتژمێر 10 و 11 و دوانزەوەنە لە خەوی قوڵا بین نەک لە تازە نەچووینەتە خەو و لە کاتژمێر 6 و حەوتی بەیانی تر ئامادە بین بۆ هەڵسان لە 6 و نیوە. تۆ تەبعەن میلاتۆنین ئیتر لە کاتژمێر حەوتی بەیانی میلاتۆنین نامێنە دەردان نامێنە، بۆیە تۆ ئەبێ ئەو کاتە کاتی چالاکیت و هەڵسان و خواردنی بەیانە. دکتۆر ڕەنگە وەکو پزیشکێک کاتێک کە دایکێک مناڵەکەی هێنابێت لات یا خوێندکارێک هاتبێتە لات سەردانیان کردبێ باس لەوە دەکەن کە درەنگ خەویان لێ ئەکەوێت، ئەمە بەدەست خۆیان نییە وا ڕاهاتوون، تازە جدۆلی خەو و کاتژمێری خەوی ئەمان بەم شێوەیە، ئەمە گۆڕانکاری تێدا دەکرێت؟ خۆی لە ڕاستیە ئەمان هاتوون حاڵەتە سروشتیەکەیان گۆڕانکاری تیا کردو ئێ تۆ گۆڕا گەڕانەوە بۆ حاڵەتە سروشتیەکە چۆن گۆڕانکاری تیا نەکرێ ئەمان هاتوون دژی سروشتەکە گوند توانیویانە گۆڕانکاری بکەن ئێ چۆن بەڵێ بەڵێ بەدڵنیاییەوە خۆی مناڵ ئەگەر بتەوێت زوو بخەوێت یەکەمیانە بێ ئەو ڕۆژە چالاکیەکی باش جوڵەیەکی باشی کرد بێ وزەیەکی زۆری سەرف کردبێ دووەمیان ئەبێ ژوورێک هەبێ ئەم ژوورە مناڵ تیایە ئاسوودە بێت واتە لەوێ سزا نەدرابێ و ئەو مناڵە لایتەکان ڕووناکیەکەی ڕووناکیەکی تایبەت بێ بۆی زۆر کز بێ مناڵ بتوانێت تیا بخەوێ ئەبێت لەو ژوورەیە باشترە پلاکی تیا نەبێ سویچ پلاک بۆی مناڵ شەحنی موبایل و ئایپاد نەکاتەوە ئەبێت تۆ ڕۆژ نەهێڵی بخەوێ و ئەگەر بشخەوێ لە 10 دەقە چارەکی زیاتر نەهێڵی بخەوێت تەنها ئەگەر ئەگەر دوای نیوڕان چالاکیە بێت تەبعەن گەر چالاکی لێ باشترە مناڵ نەخەوێ بۆی لە شەو لە کاتژمێر هەشتەوە ئادەی ئەگەر هەستێ دایک و باوک خۆی گڵۆپەکان بکوژێنێتەوە تەلەڤیزیۆن بکوژێنێتەوە خەتی ئینتەرنێت بکوژێتەوە وەڵای نەک مناڵ خۆشی خەوی لێ تەبعەن بە دڵنیاییەوە بەڵام ئەمان خۆیان دائەنیشن تەبعەن کات تا کاتێکی زۆر زۆر درەنگ و زۆر جار میوانداریەکەن بەداخەوە خۆ دەزانین لەناو خۆمانە لە ڕووی کۆمەڵاتیەوە تا تا ڕادەیە کاڵ بۆتەوە بەڵام زۆر جار هەیە میوانە تۆ کاتژمێر نۆدەی شەوێک کە کاتی خەوە ئەسڵەن ئەم کاتانە بە تایبەتی لە زستانە تۆ کە شەوەکە درێژە بێت مەجای دەمەتەقێشی تیا بێ و دانیشتن و سەعی کردنیش و خەوتنیش یانی من باوەڕە بێ من مناڵەکانی خۆم زۆر جار شەو کاتی ئیمتیحان بووە وتویانە فریا نەکەوتوین تەواوی کەین وتومە خەو خەو پێش ئیمتیحان ئەبێ بخەوی تێر مشکلە نە تۆ سەعیەکە و تەواو کرد و خوێنەکە تەواو کردویان نە بەس ئەبێ بخەویت وەری بەیانی بە میزاجێکی باشەوە بچی لە ڕووی تەندروستیشەوە باشەوی بۆیە ئەوێ بە هەموو شێوەیەک هەوڵ بدرێت مناڵ نەک مناڵ گەورەش باشترین شت بۆ تەندروستیش و بۆ میزاجێکی باش خەوە. باشە دکتۆر یەکێکی دیکە لەو خاڵانەی کە باست کردووە خواردنی خوێندنگە و کاریگەری لەسەر تەندروستی خوێندکارەکان. خۆی کۆمەڵە خواردن هەیە یا شت هەیە لە لە کافتریاکان ئەفرۆشێت تەنانەت بۆ مناڵێک گەر نەخۆشیشی نەبێ ئەمانە زیانی زۆر زۆر گەورەیان بۆ تەندروستی ئەو مناڵە هەیە بۆ نمونە ئەم کۆمەڵێکی زۆر چکلێت و قاوە و جپس و ئەم شتانەیان هەیە کە زیانی زۆر زۆر گەورەی بۆ تەندروستی من پێم وایە هەر لە کەناڵەکەی بەڕێزشانەوە چەندین جار باسی زیانەکانی ئەم خواردنانەمان کردووە بەڵام بۆ ئەوەی کە ئێمە زۆر جێگەی داخە ئێمە چەندین نەخۆشمان هەیە کە نەخۆشی درێژخانیان هەیە بە تایبەتی نەخۆشی شەکرە ئەمانە سەیرەکەی کاتێک کە دەوامی خوێندنگا دەست پێکاتەوە کۆنتڕۆڵی شەکرەکەیان زۆر زۆر خراپ بێت و تایبەتی هەندێک نەخۆشی تریشمان هەیە ئەمەش دەگەڕێتەوە بۆی کە ئەو مناڵە ڕاستە لەوانە دایکە دایک و باوکە لە ماڵەوە هەوڵێکی زۆری لەگەڵ بن خواردنی تایبەتی بۆ ئامادە بکرێت، جوڵەی پێ بکرێت، بەڵام کاتێک ئەچێتە خوێندنگا ئیتر لە دەسەڵاتی دایک و باوکیان نامێنێ، سەیرەکەی کۆمەڵە خواردنی زۆر ئەخوا کە زیانی زۆر زۆر بۆ تەندروستی پێگەنێ، یانی توانای کۆنتڕۆڵکردنی شەکرەکەی لەدەست دەیات و کاریگەری زۆر زۆر نەرێنی لەسەر تەندروستی ئەو مناڵە دروست دەکات. بۆیە ئێمە پاریش کتابی ڕەسمیمان کرد بۆی کە کۆمەڵێک خواردن یاخود ئەوانەی کافت حانوتەکان یا کافتریاکانی خوێندنگاکان کۆمەڵێ بۆ نمونە میوەی تیادا بنرێ لە جیاتیەوە چەرەسی تیا بنرێ و دایکان هەوڵ بەن لە ماڵەوە ئەو خواردنانەی کە تایبەتن بۆ خۆیان لەفەیان بۆ بکەن بۆ نمونە مناڵێک شەکرەی هەیە ئەتوانن ئەو خواردنانەی کە لە ماڵەوە پێ ئەدرێت پزیشک ڕێنمایانە کە ئەمانەی پێ بن بۆی کە لە خوێندنگا پێیان بێت بۆی کە کاریگەری زۆر زۆر نەرێن و خراپی لەسەر ئەو مناڵە دروست نەکا ئەو کاتە ئەگەر کاریگەری زۆر خراپ لەوانەیە مناڵەکەش زۆر ڕقی لە خوێندنگا بێ و دایک و باوکی مەیلیان زۆر بۆ خوێندنەکە نەمێنێت. باشە چی دەربارەی وەرزشکردن لە ناو خوێندنگەکانە؟ ئێمە بۆ نمونە لە خوێندنکان وانەیەکی وەرزشکردن هەیە ڕەنگە هەندێک کات بکەوێتە سەرەتای دەستپێکی وانەکان هەندێک کات وانەی پێنجەمە یانی کاتەکەی دیاریکراو نییە و گرنگیدانیش بۆ وانەی وەرزش لەم ڕۆ چ کاریگەریەکی لەسەر تەندروستی خوێنکاران بەجێ دەهێڵێ؟ وەڵاهی من ئەڵێم وەرزش یەکێکە لە گرنگترین شتەکان بۆ تەندروستی مرۆڤ من کاتی خۆی وەرزشمان زۆر زۆرە کە تەنانەت کە وەرزشیان نەخستە ئاخیر ئێمە دەرسێ پێشتریش فێڵێکمان لە مامۆستا کرد ئیتر بۆی بچین دەرە وەرزش کەین بۆیە پێم وایە وەرزش زۆر زۆر گرنگە من باوەڕ بێ یەکێ لەو شتانەی کە لە کۆلێژی پزیشکی لێ پەشیمانم ئەوەی لە وەرزش دووری خستمەوە یعنی بۆیە وەرزش بەڕای من لە خوێندن لە بە پرۆسەی فێرکردن و پەروەردە و بۆ تەندروستیش وەرزش لە هەموو شتێک ینی زۆر زۆر گرنگە بۆ ئەوەی مرۆڤ لە تەندروستی مرۆڤ خەو خواردن وەرزش یانی تەسەور کە وەرزشەکە لە پاڵ خەوەکەیە لە پاڵ خواردنی تەندروستایە بۆیە زۆر زۆر گرنگە لە ناو بڵین ناوەندەکانی خوێندن ئەوەی تایبەت بدرێ بە میوزیک و وەرزش ئەمانە زۆر زۆر گرنگن کە بۆی کە تۆ وەرزشەکە جگە لەوەی کە تۆ لە ڕووی ڕۆحیەوە ئارامیکی زۆرە پێخشێ لە ڕووی تەندروستیشەوە تەبەن تەندروستێکی زۆر زۆر باشە بۆ یاڵەتەوە بۆیە من داوا لە دایکان و باوکان ئەکەم هەرگیز مناڵەکانیان بەوە سزا نەیەن کە ئەگەر وەرزش بکات وەڵا لە خوێندن دوورەکەوێتەوە فڵان شت و بەو جۆرە بەهانەیە ئەمە بە هیچ شێوەیە دروست نییە من خۆم یەکێک بووم لەوانەی کە تا ئەو کاتەشی لە کۆلێژ وەرگیراوم بەردەوام وەرزشم کردووە و بەردەوامیش دانەبڕاوم لە وەرزش بۆیە بە هیچ شێوەیەک. سەرزەنشتی مناڵەکانیان نەکەن ئەگەر وەرزش کا، بەڵکو بە پێچەوانەوە کاتێک کە وەرزش ئەکا لە ڕووی دەروونیەوە، لە ڕووی توانای مێشکیەوە زۆر زۆر باشترە بۆ وانەکانیشی کە بتوانێ وانەکانیشی باشتر زەبت کا و توانای یعنی خوێنەکەشی باشترە بێت. باشە دکتۆر بابەتێکی دیکە هەیە لەگەڵ دەستپێکردنی خوێندن و ئەو جەدوەلەی کە بۆ خوێندکاران هەیە کە وانەکانی خوێندن و لەناو جانتاکانیان پێویستە دەفتەر هەبێت و پێویستە کتێبی ئەو ڕۆژە هەبێت کە دەرسەکەی تێدا دەخوێن بەڵام ئەمە لە ڕووی کێشەوە بۆ خوێندکارەکە زۆرە ئەمە چ کاریگەریەک لەسەر تەندروستی خوێندکارەکە بەجێ دەهێڵێت؟ خۆی لە دوای پەیابوونی ئەو مەکتەبە ئەهلیانە یاخود ئەو خوێندنگە ئەهلیانە بەداخەوە ئەم بابەتە زۆرتر زەق بۆوە یانی سەیرەکەی فشارێکی زۆر زۆر لە ڕووی دەروونیەوە لە ڕووی جەستەییەوە ئەخرێتە سەر مناڵەکە بۆی کە بڵێن فڵان مەکتەبە ئیتر مناڵەکانی باشتر فێری ئینگلیزیە بن کە بەداخەوە فێربوونی زمانی ئینگلیزی ئەسڵەن هەر پێویست ناکات تا ئەوەی کە ئەگاتە زانکۆ من نازانم لەم وڵاتە زۆر هەندێک شت هەیە بەڕاستی زۆر نامۆیە یعنی چۆنە بێ مناڵێک تەنها لەبەرەوەی فێری ئینگلیزی بکەیت ئیتر یعنی وای لێ هاتووە لە هەندێک شوێن ئەوەی کە مناڵێک بە زمانی ئینگلیزی قسە نەکا ئیتر ئەم مناڵە دواکەوتووە یا زیرەک نییە یا ئەم شتانە ئەمە شتی زۆر بێمانایە بەڕاستی یعنی من لە خوێندنگای مناڵەکەی خۆما وتم کاکە هەموو زەختەی تۆ ئەیخەیتە سەر ئەو مناڵە بۆی کتابێکی زۆر زۆر دەفتەرێکی زۆر زۆری پێیەنی فشارێکی زۆر دەروونی بۆ ئەوەی کە ئەم مناڵە بە ئینگلیزی قسەکە وتم ئەوانە داواکاری ئێمە نییە چون ئێمە لەم وڵاتی خۆمانە کێشەی پەروەردەمان هەیە ئەسڵەن کێشەی زانستمان نییە ئێمە هەزاران هەزار پرۆفیسۆرمان هەیە و شەهادەدارمان هەیە و بەڵام لە ڕووی پەروەردەوە خۆ دەزانی ئەوی کە پرۆفیسۆرە لەوانەیە لە ڕووی پەروەردەوە زۆر زۆر کەم و کورتی هەبێ بۆیە من یعنی داوا لە مامۆستایان ئەکەم کە داوا لەم خوێندنگا ئەهلیەکانیش بە تایبەتی و خوێندنگا حکومیەکانیش کە بە پێی ستاندەر چونکە لەوانەیە گەر مناڵێک جانتایەکی زۆر قورس هەڵبگرێ هەم لە ڕووی ئەوەی کە لە ڕووی دەرونیەوە فشارێکی زۆر زۆری بۆ دروستەکە کە ئەو مناڵە بەردەوام کێشێکی زۆر لەسەر شانیەتی و ئەچێتە مەکتەب سیرەکە توش سەرێشا بێت تووشی پشێشا بێ لە داهاتووشە لەوانەیە زیانی زۆر گەورە بە تەندروستی و مناڵە بگەێنە بۆ فقراتی بۆ فقراتی ملی لەوانەیە سیرەکەی بە نەشتەرگەریش ئەتوان چاک نەبێ ئەو کاتە بۆیە من هیوادارم لە جیاتی ئەوەی کە فێرنەبوونی زمانی ئینگلیزی ببێ بە عیبە لای ئەوان یاخود پێشبڕکێ بکەن لەسەرەوەی کام مناڵی کام خوێندنگا باشتر ئینگلیزی قساکە با باشتر لەسەرەوە قسە بکەن کە مناڵی کام مەکتەبە لە داهاتوودا توانای داهێنانێکی هەیە لەم وڵاتە بزانین لە داهاتووە قسە لەسەرەوە بکرێ مناڵی کام مەکتەبە پەروەردەی کام مەکتەبە پەروەردەیەکی جوانی دروست کردووە نەک ئەوەی کە ئینگلیزی ئەی من تێناگەم فێربوونی زمانی ئینگلیزی چی لەمە ڕاستە گرنگە بەڵام نەک بۆی تۆ بێی هەموو قوت و توانای خۆت تەنها لەوەیە کۆ بکەیتەوە کە تا چەندێک ئەم خوێندنکارە توانێت بە ئینگلیزی قسە بکە ینی یعنی لە کاتێکە بۆ معلوماتە لە ڕووی دەرونی و لە ڕووی زانستیشەوە مناڵ باشترە تا 18 ساڵی تەنها بە زمانی دایک قسەکە نەگەوەی کە لای خۆمان ئێمە چەندین جار مناڵیان هێناوە مناڵەکە سێرەکی وەک ڕۆبۆتێک وایە وەڵا دکتۆر بە ئینگلیزی زۆر باش قساکە کەچ سێرەکی مناڵی گۆشەگیر هەر لە مناڵی ئۆتیزمە چێت توانای توانای ینی ئەوەی نییە لەگەڵ مناڵێکی ترە دوو قسە بکات ینی بەو شێوازە وڵا کەچی سیرەکەی بە ئینگلیزیکی زۆر ڕەوان و ئەوە قساکات باشە دکتۆر لە هەمان کاتا ئەمە بە مامۆستا ئەڵێیت ئەم قورساییە مەخەرە سەر شانی ئەم مناڵە ئەم کتێب و دەفتەرە زۆرە وەڵامەکەی ئەوەیە کە لەم ڕۆژەدا ئەم دەرزانە ئەخوێنن بۆیە پێویستە پێی بێت تا باشتر لە بابەتەکە تێبگا ئەبێ بەدیلی ئەمە چی بێ؟ بەدیلی ئەوە من پێشنیارم کرد پار بۆیان تاوان بەدیلی ئەمە کۆمەڵێک شتی زۆر جوان هەیە بە ڕێکاری زۆر سادە مناڵان ئەکرێ فێر بکرێن بەبێ پێویستیان مەکتەب ئەسڵەن کرێ کتێبەکان و دەفتەرەکە لە مەکتەب جێ بێڵن یانی تۆ تا کاتژمێر چوار مناڵ لە خوێندنگا لۆدێکی زۆری خەسەری با لە ماڵ پشوو بە با لە ماڵ پشوو بە یاکرێ یعنی ئەو کەمترین کتابی ئەوکەی دەرسی بیتێ بۆ ماڵەوە لە هەمان کاتدا من پار پێشنیاری ئەوم کرد زۆربەی دەرسەکان بکەن بە ئەنیمەیشن یعنی ئەکرێ مناڵێک لەگەڵ ئەوەی کە بۆیە خوێنیتەوە بە بینینیش بیبینێ بە ئەنیمەیشنی تر قەت بیری ناچێتەوە یعنی بۆ ئەمان هیچی تێ ناچێەوە زەختیان ناکەوێتە سەر کە شتێک بە ئەنیمەیشن بێ نیشانی ئەیت ئیتر ئەو مناڵە بە تەواتی لە مێشکە ئەچەسپێ یعنی تۆ بۆ نمونە باسی خۆرەکە خۆرەکە دەرەکەوێ ئێمە با بە ئەنیمەیشن بێ قەی چێکە گەرمیەکەیە لە ئاوەکەیە ئاوەکە ئەبێ بە هەڵم هەڵمەگە لەسەرەوە خەستە بێتەوە ئەبێ بە باران زۆر بەرزتر بۆ ئەبێ بە بەفر ئێ تۆ ئەنیمەیشنێکی بۆ بکە یانی تۆ مناڵ لەوانەیە قورس بێ ئەوەی کە من ئێستا خۆم ئەیهێنمە بەرچاوی خۆ بۆ مناڵ قورسە بەڵام کە بە شێوەیەکی ئەنیمەیشن نیشانی بێ ئیتر قەت بیری ناچێتەوە پێویستیشی بەم هەموو کتاب و شتەیە نییە بۆیە بەڕاستی ئەبێ بیرکردنەوەی کۆمەڵگاش گۆڕێ ئێمە زۆر کێشەمان لەگەڵ بیرکردنەوەی کۆمەڵگایە کۆمەڵگای ئێمە یعنی دوای شتەکانەکە ینی بۆ نمونە ئەوەی مناڵی فڵان کەس بە ئینگلیزی قسە ئەکا ماشەڵڵا چەنە زیرەکە با بە زیرەکی چی و شتی چی کەی زیرەکی بۆ هەیە بە ئینگلیزی قسەکە مناڵی فڵان کەس ئاوایە وەڵا عەیبە مناڵەکەی ئێمە بە زمانی ئینگلیزی نەخوێنێ یا ئینگلیزیەوە نەبێ بۆیە. ئەم تێڕوانینەی خەڵکیش چاولێکەری. بیزەبت وایە. دکتۆر لەگەڵ دەستپێکی ساڵی خوێندن و بەرەو پاییز دەڕۆین پەتای وەرزی زۆر دەبێت زۆر جار خوێندکاران و هەروەها بە تایبەتی ئەو مناڵانی کە با بڵێین لە سەرەتای نوێشتە بە شێوەیەکی باش بەرگریان نییە زوو زوو ئەم پەتایە دەگرن خۆپارێزیەکان بۆ ئەم پەتای وەرزیە پێویستە چی بێ لە بەرەی مناڵ زوو زوو نەخۆش نەکەوێت؟ خۆی ئێمە تاوان هەموو جارێک کە پێشەوەی شتێک نەخۆشیێک بڵاو بێتەوە ئێمە هۆشداری دەین بە خەڵک زیاتر ئەگەر نەخۆشییەک پێویستی بە خۆپارێزی بێ ئەگاداریان نەکەین چۆن خۆیان پارێزن ئەگەر نەخۆشیێکیش پێویستی بۆ بێ مامەڵەیەکی تەندروست لەگەڵ خودی ئەم نەخۆشیە بکەین باسی ئەوە بکەین تەبعەن پەتا وەرزەکان لە هەموو دنیا هەیە خۆپارێزی زۆر قورسە لێی ئێمە تەنها خۆپارێزی داوای بۆ نەکەین کە نەخۆشی درێژخایەنیان هەیە گینا مناڵ ئەبێ تووشی پەتا بێ و بەرگریشی باشە بێ و کێشەنی کێشە گەورەکە لێرەیە بەداخەوە خەڵکی ئێمە بە شێوەیەکی ناتەندروست مامەڵە لەگەڵ خودی پەتاکە گە سەیرێکی پەتاکی ڤایرۆسی ئەگرێ بەشی هەر زۆری ئەم پەتانی کە تووشە بن ینی پەتای وەرزین ڤایرۆسین و خۆیان چاکە بن لەگەڵ سوڕەکەیە هەندێک جار تای کەمیە بێن جار تای بەرزیە بێت و گرنگەوەیە نیشانەکانی چارەسەرەکەی بەداخەوە ئەمان ئەچن دەرمانێکی زۆر فاسێکی زۆر دەرمانی دژە بەکتریا تۆ وەگەوە فلان کەس شەڕ لەگەڵ ئاکا و پەلامارتە تۆ شەڕ لەگەڵ یەکێکی تراگەی تۆ شەڕ لەگەڵ ئەمە ئاکەی تۆ قوتەکەی خۆ بەم کەچی دۆستە شەڕ لەگەڵ ئاکەی ئەمەی دوژمنەکەتە لێ وەستاوە سەیر دەکا و تا تۆ لاواز ئەبی ئینجا پەلامارتەیە. کاتێک کە تۆ تووشی ئیلتیهابێکی هەوکردنێکی ڤایرۆسی ئەبی ئێ تۆ شەڕ بە بەکتریا فرۆشی بڵێن شەڕ بە بەکتریا سەیرێکی ڤایرۆسەکەت لەولا یەکی لاوازە و هیچ نییە و تۆ کە شەڕ بە بەکتریا بەکتریا سوودبەخشت هەیە لە ناو جەستەیە بەکتریا سوودبەخشەکە دەکوژی بەکتریا ئەوەی کە زیانبەخشە لەولاوە سەیر دەکا و کە تۆ مەناو دابەزی تر پەلامارتە یا سبەینێ وای لێیە ئەم بەکتریایە بەم دژە بەکتریا وەڵامیشی نابێ و مەنعی بۆیە بێ بۆیە زیان یانی مامەڵەیەکی ناتەندروستانە لەگەڵ خودی نەخۆشیەکە ئەکەین زیانی ئەم مامەڵە ناتەندروستی هەزار بەرابەر زیاترە لە خودی نەخۆشیەکە زۆربەی نەخۆشیەکان ڤایرۆسن خۆیان چاکە بن و بالمناسبە بۆی خەڵک تێبگات بۆ لە پاییزانە ئەم پەتا وەرزیانە زۆرە ینی ئەم پەتا وەرزیانە لە هاوینیشا هەیە تاوان ئەم پەتایانە ئەم ڤایرۆسانە بەڵام لە هاوینا خۆ دەزانین دەوامی خوێندن نییە و خەڵک زۆر لە دەرەوەی و ئەگەر یەکێک پەتایەکی هەڵامەتەش بگرێ لەوانەیە هەر خۆی بێ و کەسی تر تووش نەکا لەوانەیە کەسی تر تووشکا بەڵام لە پاییزانە خەڵک زیاتر چێتە ماڵەوە هەوا وردە و دەسار دەکا خوێندنکار بڵین خوێندن دەست پێکاتەوە ئەگەر یەک کەس تووش بێ لەوانەیە تەواوی شار تووشکا و شتێکی ئاساییشە. باشە دکتۆر تەواوی ئەم خاڵانەی کە دوێنێش لە کۆنگرە ڕۆژنامەوانیەکە وەکو لایەنێکی هۆشیاری باست کردووە ڕەنگە پێویستی بۆ بێت لە ناوەندەکانی خوێندن لە چوارچێوەی هۆشیاریەکە سیمینارێک وۆرکشۆپێکە بێ وەکو پزیشکان هەنگاوتان ناوە بۆ ئەوەی لە خوێندنگەکان ئەم هۆشیاریانە بڵاو بکرێتەوە؟ من خۆم لە ڕاگەیانەکانە بەردەوام تامان دەرەکەوە من برادرانی پەروەردەشم ئاگادار کردوتەوە بۆ هەر شوێنێک هەیان بێت بۆ هەر شتێک هەیان بێت هەر سیمینارێکیان بێ من لە خزمەتیانم هە لێرەش ئاگادارێکم و چ لەگەڵ خۆشیانە قسەم کردووە گرنگ کەوەی ئەوان ڕێکی خەن من کەی ویستیان بەسەر سەر و بەسەر چاو محازەرە بێ هەر شتێک بێ بۆیان ئەکەم گرنگ کەوەیە تۆ کە بەرنمەیەکەکەی ئێمە تەبعەن بەرنمەیەکەین لەوانەیە چەند هەزار کەسی ببینێت تەبعەن لەو چەند هەزار کەسە بەشێکی گاڵتەی لێیە تەبعەن ئەوە هەر ئاساییە بەشێکشی سوودی لێ بینە تەبعەن ئێمە سروشتی ئەم کۆمەڵگای خۆمان ئەزانین چۆنە بەڵام ئەگەر دە کەسیش دە خێزان سوودی لێ بینێ زۆرمان کردووە زۆر زۆرمان کردووە من زۆربەی بەرنمەکان زۆربەی شت کە باسەکەم ینی کۆمەڵێک دیاردە لە ناو کۆمەڵگای خۆمانەیە ئەمەی کە بە بۆن کەوتن و باژەڵە و کۆمەڵێک شت زۆر جار من قسەی لەسەر ئەکەم تام بەشێکی زۆری قسە ئەکات و هەنێکی هەیە ئیتر بانوە ئاشکرا قسەم پێ ئەڵێ بۆ نمونە بەڵام من ئەگەر لەو هەزاران کەسەی کە ئەیبینێ گەر چەند کەسێ سوید لێبینێ ژیان چە مناڵێک ڕزگارکەی زۆری کردووە بۆیە مەسەلی محازەرە پێیان لە لەوەی خۆیانە پێویستیان بوو لە شوێنێ بۆیان کۆکردینەوە لە بەرنامەی تەلەڤیزیۆنیا من ئەگەر تەنها بە هەموو بەرنامەکان کە ئیکەم بە هەموو شتانێ تەنها یەک مناڵ ژیانی لە مردن ڕزگار بکەم زۆر زۆرم کردووە. تەواوی ئەم خاڵانەی کە باس کرا بە تایبەتی لەگەڵ پرۆسەی خوێندن کە دەست پێ دەکات دیارترین ئەو نەخۆشیانەی کە پەیوەندی بە دەستپێکردنی پرۆسەی خوێندنەوە دەبێت ساڵانە لەگەڵ دەستپێکردنی خوێندن خۆی لە چیدا بینیوەتەوە بە دیاریکراوی؟ پەتای هەڵامەت تەبعەن گەرمترینە لە ئێستاوە پەتای هەڵامەت بیرمان نەچێت دەستی پێکردووە چەند ڕۆژێکە پەتای هەڵامەت وردە و دەزیای کردووە لە ناو خەڵکا هەندێکیان تای بەرزیشیان هەیە لەگەڵ دەستپێکی خوێندن ئەم پەتای هەڵامەتە زۆر زیاد ئەکا لەبەری ئێستا کەمتر بڵاو بووەتەوە لەوانەیە کەسێ تووش بووە بەڵام لەگەڵ ئەوەی کە خوێندکارێک ئەچێتە مەکتەبی تر زۆر بڵاو ئەبێتەوە ئەمە شتێکی ئاسایە بۆی خەڵک نەترسێ هەندێک جار سکچوون ڕشانەوە تۆزێ زیا ئەبێ ئەویش بەهۆی هەندێک جار خواردنی ناتەندروست کە ئیخۆن لەوێ لەوانەیە خواردنەکە پاک نەبێ و و هەندێک جار ئەو ئاوەی کە لەوێ ئەیخۆنەوە لەوانەیە ئەو تانکیانە پاک نەکرابێتەوە ماوەیەکی زۆر مابێتەوە لەوانەیە سکچوون ڕشانەوەش زیاد کا هەموو ئەو ئەو نەخۆشیانەی کە. بڵاوبوونەوەیان یانی لە ڕێگەی دەست لێیان بێ یاخود هەناسەدان بێ بە ئاسانی ئەگوازرێتەوە لە ناو مناڵان بۆیە زۆر زۆر زیا ئەکەن. هەندێک نەخۆشی تریش هەیە بۆ ئێمە قورستر ئەبێت بۆ نمونە کۆنتڕۆڵی شەکرە بۆ مناڵانی شەکرەیان هەیە سەردانی کردن زۆرتر ئەبێت بۆیە ئەو نەخۆشیانە لەناو ئێمەیە ئەوانەی کە باشە. گواستراون بەڵێ. دکتۆر زۆر بە کورتی ئەمساڵیش وەکو ساڵانی پێشووتر پێویستە بۆ خۆپارێزی لە پەتای کۆرۆنا ئەو ڕێکارە توندانە هەبێت یان؟ پەتای کۆرۆنا بوو پەتایەکی وەرزی من پێم وایە ئەبێ وەک هەر ڤایرۆسێکی تر مامەڵەی لەگەڵا بکرێت. باشە دەست خۆش دکتۆر گیان سپاس بۆ ئامادەبوون و زۆر سپاس بۆ دکتۆر پشدەر عەبدوڵا بەڕێوبەری نەخۆشخانەی دکتۆر جەمال ئەحمەد ڕەشیدی مناڵان سپاس بۆ ڕوونکردنەوەکانت ئومێد دەکەین تەواوی خێزانەکان و خوێندکاران سوود لە ڕوونکردنەوەکان ببینێت.